تەوەرێکی تری بەرنامەکەمان باسی هۆکاری دروستبوونی ئەو دەنگە جیاوازانەکەین کە لە بزوێنەری ئۆتۆمبێلا هەیە. بەیانیان سلفێک لێیە ئەڵێ دەنگی ئۆتۆمبێلەکەم هەستەکەم تەقەتەقێکی تیایە تق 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 تق، ئەبێ ئەم دەنگە چی بێ؟ یان لە کاتی هەڵکردنا دەنگەکەی بە جۆرێک لە جۆرەکان دەنگێکی ناسازە، هەستەکات لە چاو ئەو دەنگە نییە کە پێشتر کاتێ ئۆتۆمبێلەکەی تازە بووە و بزوێنەرەکەی وای کردووە و دەنگێکی سافی هەبووە. یان ئەڵێن هیچ کەسێک وەکو شۆفێر خۆی باش ئۆتۆمبێلەکەی خۆی ناناسێ، ئەزانێ ئەگەر ئۆتۆمبێلەکەی دەنگی مەکینەکەی گۆڕانێکی بەسەرا ها و درکی پێکا. لەم لە هەموو دەنگێک ئێمە بچین بۆ لای کەسانی میکانیک بۆ ئەوەی بزانین کێشەی ئەم دەنگە چییە یان نا، ئایا هەموو دەنگێک لە دەنگی ئاسایی مەکینەکە یان بزوێنەری ئۆتۆمبێلەکە ئەکرێ بە بڵێن بە گرفت دابنرێ یان ئێستا ئۆتۆمبێلەکان بە خۆیان گڵۆپی مەکینەکەو بۆ داگیرسێنن. با هەر بەو زمانە قسە بکەین کە گڵۆپی مەکینە هەڵبوو مانای وایە کە کێشەیەک لە بزوێنەرەکەمان هەیە یان کێشەیەکی تری هاوڕێی مەکینەکەیە دروست بووە. بەنزین چ کاریگەرییەکیان هەیە لەسەر بزوێنەری ئۆتۆمبێل؟ بەنزینی باش و quality باش و ئێستا کە ئێمە normal و محەسەن و سۆپەڕ و ئەم بابەتانەمان هەیە و چۆن بزوێنەری ئۆتۆمبێلەکانمان بپارێزین؟ کەسێک ئەڵێ بزوێنەری ئۆتۆمبێلەکەم 20 ساڵە ئەم ئۆتۆمبێلەم پێ یەک کێشەشی نییە، پەیوەندی بەوەیە کە ڕۆنی باشی خستۆتە نێو بزوێنەری ئۆتۆمبێلەکەیەوە، هایدرۆلیکی باشی گۆڕیوە بۆ گێڕی ئۆتۆمبێلەکەی، مەکینە و گێڕ پەیوەندیان بەیەکەوە واتە تەمەنیان بەیەکەوەیە یان جیاوازن. بۆیە کات و گۆڕینی ڕۆن و ئەم بابەتانەش کاریگەریان لەسەر بزوێنەری ئۆتۆمبێل، هەموو ئەمانە پرسیارن، ئەزانم لای تۆی شۆفێر ڕەنگە تا ئێستا هەندێکیان وەڵامەکەی تە هەر دەست نەکەوتبێ، بۆیە زۆر بەڕێز کاک ئاکام ناسح کافرۆشی بەڕێزیان ئەندازیاری میکانیکن وەڵامی هەموو ئەم پرسیارانەمان ئەداتەوە. کاک ئاکام زۆر زۆر بەخێر بێی، بەیانیت باش. زۆر سپاس، بەیانیتان باش، بەیانی بینەرانی کەناڵە جوانە کلتورەکەی کوردسات باش. زۆر سپاس کاک ئاکام. ئۆتۆمبێلێک جۆری فڵان لە ئۆتۆمبێلی جۆری فڵان بزوێنەرەکانیان دەنگەکانیان جیاوازە یانی هەموو هیچ بزوێنەرێک نییە دەنگی وەکو یەک بێ پێم وابێ وانییە؟ ئیتر ئێستا ئەمە نەبێ کە بزوێنەری نییە و کارەباییە و تەواو هەر مەشینەیەکە چوزانم مۆلیدەیەکی تیایە و بە پاتری ئەڕوا قسەمان لەسەر نیە قسەمان لەسەر ئەوانەن کە بزوێنەریان هەیە. باسم کرد وتم کە بە سفری ئۆتۆمبێلەکە هێنی دەنگی مەکینەکە و زۆر زۆر سافە یەک کێشەی نییە. پاش ماوەیەک ئیتر بزانە هۆکار زۆرە دواتر باسی هۆکارەکان ئەکەین هەستەکەی گۆڕینێک لە دەنگی ئۆتۆمبێلەکەمان هەیە هەموو گۆڕینی دەنگی بزوێنەری ئۆتۆمبێلێک ئەبێ بە هەندۆر بگرین یان بڵێین ئاساییە ساردیە گەرمیە زۆر ئەم شتانە ئەوترێ. ڕاستە بێگومان بە دڵنیایەوە ئۆتۆمبێل یەکێکە لەو ئامرازانەی کە لە دنیایا یانی پێشکەوتنێکی یەکجار زۆر لە با بڵێین وەکو trend ئەمساڵ زۆر زۆر جیاوازە وەک لە ساڵی پێشوو وەک لە ساڵانی پێشوو بەردەوام لە گۆڕانکاریایە با بڵێین بێگومان وەکو ئۆتۆمبێل ئێمە بەشە سەرەکیەکەیمان هەیە کە بزوێنەرە بەشی دیکەمان هەیە کە گێڕە بەشی دیکەمان هەیە کە suspension ە بەشی پێشەوەی ئۆتۆمبێلە بەشی دیکەمان هەیە کە شانسیە کە هەیکەلی ئۆتۆمبێلەکە ئەگرێتەوە. وەکو بزوێنەر ئێمە چەندین جۆر بزوێنەرمان هەیە چەندین جۆر ئۆتۆمبێلمان هەیە چەندین جۆر کۆمپانیامان هەیە کە دروستی ئەکەن. بێگومان بە دڵنیایەوە ئێستا با بڵێن quality ترین ئۆتۆمبێل و کە لە دنیایە کە بووە بە trend ئێستا ئۆتۆمبێلی hybrid مان هەیە کە بەشێکی بزوێنەرە و بەشێکی کارەباییاتە وەکو بزوێنەرەکە. quality ە ئەکرێ بڵێین quality ترین بزوێنەرە quality ترین با بڵێین پێشکەوتووترین بزوێنەرە پێشکەوتووترین جۆری ئۆتۆمبێلە ئەویش لەبەرئەوەی کە ئێمە وەکو بزوێنەریش چەندین جۆرمان هەیە ئێمە کە بڵێین بابەتی hybrid باس بکەین تەنها بەنزین ناگرێتەوە ئەتوانین بیکەین بە بە گازیش هەر hybrid ی هەیە شێوەکانی دیکەشی هایدرۆجینیشمان هەیە هەر بە هەر بزوێنەرە و بە غەیری ئەوەی کە بە بەنزینیش کە بە هەمان شێوە هەر ئۆتۆمبێلی hybrid ی پێوترێ و کە بزوێنەر وەکو بزوێنەر بە دڵنیایەوە ئەوەی کە جەنابت باست کرد هەندێ جار ئۆتۆمبێل کە سەرەتا ئەیکڕیت زۆر زۆر زیاتر لێی مڕیحی زۆر زۆر زیاتر هەست بە ئارامیەکەی لە تایە بەڵام دوای ماوەیەک سەیرەکەیت یان ئەوەتا سێرڤسێکی تەواوت بۆ نەکردوە یان ئەوەتا ئیهمالت کردوە یان ئەوەتا پشتگوێت خستوە جاری وا هەیە سەوت لە بزوێنەر دروست ئەبێت ئەویش ئێمە لە ڕووی زانستیەوە هەندێ ئامرازمان هەیە یەکێک لەوانە بۆ نمونە ئێمە کە دوو ئاسن لەیەک ئەخشێن لە دوورەوە کە سەیری بکەی ئاوها دیارە با بڵێین بەڵام لە خۆی لە ڕووی زانستیەوە بەو شێوەیە نیە لە ڕووی زانستی بەم شێوەیە یانی ئێمە دوو ئاسن لەیەک ئەخشێت ئێمە لەژێر با بڵێین تیلسکۆپا یاخود لە ژێر میچەرا با بڵێن لە ژێر مایکرۆسکۆپا ئەیبینی کە بەرز و نزمیەک هەیە یانی ئەم ئاسنانە کە لەیەکە خشێن بەڵام لە ناوەڕۆکا خۆی دوو شاخن لەیەکە خشێن بەڵام بەچی ئەم لێکخشاندنە کەمەکەینەوە ئێمە بە دڵنیایەوە. لە بزوێنەرا ڕۆنمان هەیە کە ئامرازێکی یەکجار سەرەکیە کە ئەبێ بە تەواوی ئیهتیمامی پێ بدرێت. ئەم جۆرە ڕۆنانە جاری وا هەیە لە گۆڕینی ڕۆنی یەکەما بە هەڵە ئەگۆڕێت یاخود قیاسەکەی کەم ئەکات کە هاوڵاتی پێی نەزانیوە، شۆفێر پێی نەزانیوە. جا لەبەر ئەو ڕۆنەی کە تێکرێ بێ تەواو ئەو ڕۆنە بێ کە لە ستاندەردی ئۆتۆمبیلەکە کە باس کراوە لە دۆکۆمێنت و کەتەلۆگی ئۆتۆمبیلەکە کە ئاماژەی پێ کراوە. وەڵا لەسەر ڕۆن زۆر ئەبێ بوەستین چونکە پێم وابێ خەتابارێکی سەرەکیە وانیە لە مەسەلەی بزوێنەرە. کاک ئاکام ئەگەڕێمەوە بۆ بابەتی hybrid و با بڵێین بزوێنەرەکە وتت ئێستا quality ترین جۆری مەشینەیە بزوێنەرە وانیە؟ پەیوەندیەکی بەوەوە هەیە کە لە دیوێکا بە پاتری ئیشەکا. ڕاستە. وانیە؟ لە دیوێکیشا بزوێنەرە. بزوێنەرەکە کەمتر بەکارێت، تەمەنی ڕەنگە درێژتر بێ. درێژتر بێ. ئەوە نیە تەنها بزوێنەرێک بێت و تەنها بە بانزین و گاز کار بکات و هەموو ئیعتیمادێکت لەسەر مەشینەکە بێ. وانیە؟ ڕاستە. بێگومان. پەیوەندی بەو بیرکردنەوەوە هەیە یان پەیوەندی بە quality بەرهەمهێنانی بزوێنەرەکەشەوە هەیە؟ بۆ ئەڵێن فڵانە بزوێنەری فڵانە مارکەی ئۆتۆمبێل لەگەڵ عومرە هیچی لێ نایە. بێگومان وایە. فڵانە مەکینەی ئۆتۆمبێل مەیکڕە خوا ئەمە گێڕەکەی خوا دوای پێم خۆشە باسی کێمە بکەین گێڕی CVT یە مەچۆ بەلایە و چوزانم سێ پستۆنە مەچۆ بەلایە باسی کەوانەش بکەین جا پرسیارەکانمان چۆ تۆزێ ئاڵۆزن هەمووی ئەچێتەوە سەر بانە ڕێگەکان هەمووی بزوێنەرەکەیە پەیوەندی بەو بابەتەوە هەیە hybrid و بزوێنەر پەیوەندی بەوەوە هەیە بەو بیرکردنەوەوە هەیە یان بەڕاستی بە quality دروست کراون؟ بە دڵنیاییەوە ئۆتۆمبیلی hybrid دوای ئەوە کە هاتە دنیاوە کە با بڵێن سووتەمەنی لە دنیایا بەردەوام بەرەو بەرزبوونەوەیە، کولفەی دەرهێنانی ئەو نەوتە لە کێڵگە نەوتیەکانا یەکجار بەرز ئەبێتەوە، کولفەی نەقڵکردنی زیاد ئەکا، ئەمە ئەبێتە هۆکار کە بیر لە شتی دیکە بکرێتەوە، یانی داهێنانی دیکرە هاتۆتە ئاراوە کە ئێمە بتوانین کەمترین سووتەمەنی سەرف بکەین لە لە ژیانی ڕۆژەمانە بە دڵنیاییەوە وەکو بزوێنەر بە دڵنیاییەوە کە ئێمە ئۆتۆمبیلەکە بێ بە hybrid بێگومان ئەبێ بزوێنەرەکەش بچووک بکرێتەوە لە حەجمی بزوێنەکە بچووک بکرێتەوە بۆی کە بتوانین بە کەمترین کولفە لە ئۆتۆمبیلەکە دەبێت بەڕاستی کە ئێمە گەر باسی ئۆتۆمبیلی hybrid بکەین زۆر جار ئۆتۆمبیلە گەورەکان ناگرێتەوە ئەگە بڵێن ئۆتۆمبیلی لاند کروزەر ئۆتۆمبیلی SUV ئۆتۆمبیلی بەرز زۆر جار ئەوانە بە کەمتر ئەکرێت بە hybrid لەبەرئەوەی کە خۆی لە خۆیدا یانی ئۆتۆمبێلەکە ئیقتیسادی نیە و سوتەمەنیەکی زیاتری پێویستە. و قورسیشە. بەڵام بەدڵنیایەوە قورسترە بەڵام ئۆتۆمبێلە بچوکەکان باشترە کە hybrid بێ لەبەرئەوەی کە سوتەمەنیەکی زۆر زۆر کەمتر سەرفەکا و مەسروفاتی کەمتر بێ بۆ هاوڵاتی. بێگومان وەکو وەکو بزوێنەری ئۆتۆمبێل کە ئێمە باسی بزوێنەر ئەکەین بە شێوەیەکی عام باسی جۆری ڕۆنمان کرد، باسی شتەکانی دیکەمان کرد، بە دڵنیاییەوە بەنزین یەکێکە لەو ئامرازانەی کە تەئسیرێکی ڕاستەوخۆی هەیە لە لەسەر ئەو بزوێنەرەی کە ئێمە بەکاری ئەهێنین، ئێستا لەبەرئەوەی لە وڵاتی خۆمانا. نۆرماڵ حەسەن super. بە دڵنیاییەوە، بە دڵنیاییەوە ئێمە چەند جۆر بەنزینمان هەیە لە دنیا، regular مان هەیە، پریمەمان هەیە، شتی دیکەمان هەیە، بەڵام لە کوردستانا سێ جۆرە، ئەویش موحەسەنمان هەیە، نۆرماڵمان هەیە و با بڵێین سوپەرمان هەیە. بە دڵنیاییەوە ئەو جۆرە بەنزینانەی کە ئێمە بەکاری ئەهێنین، زۆربەی ئۆتۆمبێلەکان هەریەکە و بزوێنەرەکەی داوای بەشێک لە لە لەو سوتەمەنیە ئەکا بۆ نمونە هەندێک ئۆتۆمبێلی تۆیۆتا هەیە کە ئەتوانین بڵێین هایلۆکس یەکێک لەو نمونە بۆ نمونە ئۆتۆمبێلە کۆنەکان کە تیدا بوون ئەمانە خۆیان لەسەر دەرگای تانکی بەنزینەکەی خۆی نوسرابوو کە من ئۆکتانی کەمم ئەوێ ئۆکتانی 87 ی داوا کرد ئۆکتانی 89 داوا کرد هەر لەبەرئەوە ئەم ئۆتۆمبێلانە لە کاتی خۆیدا کە ئێستا باوی نەماوە توانین بڵێین یەکجار مەرغوب بوو یانی ئۆتۆمبێلان یەکجار مەرغوب لەبەرئەوەی کە خۆی داوای ئۆکتانی کەمی کرد و مەتریاڵێکی زۆر زۆر پتەو لە وەڵای ئێستاش مەرغوبە بەدەست کەسانێکەوە هەر ماوە. مەبەستم وەکو کۆن وەکو تیدایە وەکو quality وەکو مۆدێل ڕەنگە وەکو مۆدێل بەڵێ وەکو مۆدێل ڕەنگە خواست کەمتر بێ. بەدڵنیاییەوە. باسی بەنزینت کرد یانی کێشەی بەنزین زۆر زۆرە کاک ئاکام دوای پێم خۆشە بچینە سەر ڕۆنەکەش بەس با لە لای بەنزین بمێنینەوە. بۆچوونێک هەیە ئەڵێ ئۆتۆمبێلی سفر بکڕە وەکو مناڵی ساوا چی شیرێکە کرد بە دەمیا هەمان بەنزینی ببەرێ هیچ کێشەی نیە بەبێ ئەوەی ستیل کا بزانێت لە قەباغی بەنزینەکەی چیە من برادەرم هەیە باوەڕم پێ بکە ئۆتۆمبێلی کڕیوە چوێتی هەر لە شەریکە دەرم کردووە بەنزینی نۆرماڵم تێکردووە تا ئێستا نۆرماڵی تێکردم هیچ کێشەی نیە. بە دڵنیایەوە زۆری ئۆتۆمبێلەکە ئەوە هەڵەیە؟ بە دڵنیاییەوە بە دڵنیاییەوە کە ئەمە بێ بە دوای دۆکۆمێنتا بڕۆین کە ئایا ئەو ئۆتۆمبێلە چ جۆرە ڕۆنێ چ جۆرە سووتەمەنیەکی پێویستە وەکوو بەنزین ئەو حاڵەتە ئەشبێت لەبەرئەوەی کە هەندێک ئۆتۆمبێل هەیە کە بە دڵنیایەوە سیستەمە تازەکان کە پێی وترێ VVT time ی camshaft ڕاگرێت ئەگەر تۆ بتەوێت بەنزینی نۆرماڵی تێکەی. ئەو load ێکی کەم تیاتێ و با بڵێن تاودانێکی کەم تیاتێ، هێزێکی کەم تیاتێ و موقابلی ئەوەی کە بەنزینەکە تۆ quality خراپە بەو کاتەیە کە ئێمە جوڵەکانی پستن و سلندەرمان هەیە لە بە چوار قۆناغە، قۆناغی یەکەم هەوا داخڵ ئەبێ، قۆناغی دووەم پەستان دروست ئەبێت، ئەم پەستانە هەواکە ئەگەیەنێتە 10 بار، ئێمە لە دەرەوە با بڵێین هەوای ئیعتیادی یەک بارمان هەیە، هەوای کە پێی وترێ atmospheric pressure، پەستانی هەوای ئاسایی یەک بارە، با بڵێن ئەو بزوێنەرە لە خطوەی دووەما ئەیکات بە 10 بار، خطوەی سێیەم ئاگرەکە گڕەگرت، با بڵێین ئەو ئەو ژووری سووتانە کە هینە بێ پێی وترێ combustion، ژووری ئاگرەکە کە دروست بێت پەیوەستە بەو بەنزینەی کە ئێمە داخڵی ئەکەین. هەندێک ئۆتۆمبێل کە خۆی ئەو شتە ڕێک خاتەوە وانیە؟ بە دڵنیاییەوە. کە خۆی. بە دڵنیایەوە. بەڵام ئەگەر خۆی نووسرابوو ئۆکتانی 92م ئەوێ، تۆ بچی نەوەی تێکەی 87ی تێ بکەی، ئەوە کێشەی بۆ دروست ئەکەی. بە دڵنیایەوە کەفائەی دابەزێ. یانی بە دڵنیاییەوە کە ئەو توانایە. ئەسووتێ بەس باش ناسووتێ وانیە؟ ئەسووتێ بەس باش ناسووتێ. بۆ نموونە تۆ زۆر جار لە هەورازێکم هەستی پێ ئەکەین. بۆ نموونە ئێستا لە وەرزی گەشت و سەیرانە بە عایلەیەکی زۆرە بە خێزانەکەت و ئەچیتە دەرەوە بە هەورازێکا سەرەکەوی سنووقەکەت پڕە لە ئەشیا. بە دڵنیاییەوە ئەگەر ئەو سەیارەیە خۆی ئەو ئۆتۆمبێلە داوای ئۆتۆمبێلی داوای بەنزینی نۆرماڵ نەکات بە دڵنیاییەوە کێشەی بۆ دروست دەبێ و زۆر زۆر بە ئاسانی ناتوانێت بۆ هۆرازێ سەرکەوێ بۆ سەر شاخێک دوای لێوە کە هین ببێ کێشەی بۆ دروست دەبێ و توانای کەمەکە بە دڵنیایەوە لەبەرئەوەی کە quality بەنزینەکە ئەو quality ە نییە کە ئۆتۆمبێلەکە داوای کردووە. باشە بەراورد بە سلندەرەکان یان پستۆنەکان بەنزین ئەگەر سلندەر پستۆن زیابوو بەنزینی یەرشیی تێبکەی ئاساییە؟ ئەڵێ من ئۆتۆمبیلەکەم شەش پستنە نۆرماڵیشی تێکەم بە خەیاڵیشیا نایە لەبەری مەکینەکەم شەش پستنە شتی وا هەیە؟ بەدڵنیایەوە ئەوەش هەیە لەبەرئەوەی ئێمە ئەگەر تۆ عەدەدی پستنەکان زیاد کەی ئەگەر بەنزینەکەشی خراپ بێت ئەو توانایەت ئەیاتێ کە خۆت پێویستە بەڵام ئەوەش بە هەمان شێوە ئەو سەیارەی کە با بڵێن ئەگەر شەش پستن بێت بۆ load ێکی زۆر دروست کرابێت load ەکەی لێبە و بەنزینە نۆرماڵی تێکە بەدڵنیایەوە ئەو ئیشەکەت بۆ ناکا بەدڵنیایەوە ئەو ئیشەت بۆ ناکا کە تۆ پێویستت بەو هێزەیە کە بە سەر شاخێکا بڕۆی یان بە. لەوانچێ هەستی پێ نەکا. لەوانەیە هەستی پێ نەکا ئەویش سەیارەکەی بەتاڵە سەیارەکەی بە تەنها خۆی تیایە یانی بۆ نمونە یان شەخسێک ئەچێتە سەر ئەچێ بۆ دەوامەکەی و ئەگەڕێتەوە بە دڵنیایەوە هەستی پێ ناکا بەس بە دڵنیایەوە کە تەئسیراتێکی زۆر زۆری هەیە بەڵام ئێمە کێشەیەکی دیکەمان هەیە ئەویش ئەو بەنزینەی کە لە وڵاتی ئێمەیا هەیە بە دڵنیاییەوە هەر ئەو بەنزینە نیە کە لە وڵاتان بە ستاندەردی عالەمی دروست ئەکرێ و ئینتاج ئەکرێت ئێمە بەنزینەکەمان ئەتوانین بڵێین ئۆرگانیک نیە. بەنزینی وڵاتانی چواردەورمان ئەگەر سەیری بەنزینی خەلیج بکەی، گەر سەیری بەنزینی تورکیا بکەی، گەر سەیری بەنزینی ئەوروپا و ئەمریکا بکەی، هەمووی بە ستانداردی عالەمی بە ASTM هەموو ئەو کۆدانەی کە دانراوە لەسەر ئەو ڕێنماییانە ئەڕۆن و بەنزینێکی تەواو تەواو ئۆرگانیکە کە لە زەویەوە دەرهاتووە و بەبێ هیچ مەوادێکی ئیزافی، بەبێ هیچ مەوادێکی ئەتوانین بڵێین مەوادی ئیزافی تێکراوە بەڵام ئەو مەوادانەی لەلای خۆمان ئیزافە ئەکرێت لە MTBE و ئەو بابەتانەی کە مەوادە کیمیایانە تێ ئەکرێت یەکجار تەئسیری هەیە لەسەر جۆری بەنزینەکە و لەسەر جۆری کەفائە. ئێمە زۆر جار بیستوومانە یانی بۆ نموونە ئۆتۆمبێلێک ماوەیەکی زۆر ڕای بگرە با تەنکیەکەی پڕ بێ لە بەنزین یانی بەداخەوە کە ئەو حاڵەتە ڕووەیە دوای ماوەیەک ئەو ئۆتۆمبێلە هەڵکە سەیرەکەی quality بەنزینەکە یەکجار دابەزیوە یەکجار دابەزیوە لەبەرئەوەی کە ئەو مەوادە کیمیاییە دوای ماوەیەک مەفعولی نامێنێت دوای ماوەیەک ئەنیشێت دوای ماوەیەک با بڵێین بەشێکی ئەنیشێت بەشێکی لەسەرەوە ئەمێنێت quality با بڵێین density ئەو ئەو بەنزینە جێ ئەبێتەوە. ئۆکتانی 94ی کوردستان بەراورد بە ئۆکتانی 94ی ئیماڕات فەرقی هەیە یان نیەتی؟ بە دڵنیاییەوە فەرقی هەیە و لەگەڵ ئەمریکا فەرقی هەیە یان نیەتی؟ لەگەڵ ئەویشا فەرقی هەیە بە دڵنیایەوە لەگەڵ ئەمریکاشا فەرقی هەیە و لە نرخیشا ئێمە گرانترە بەداخەوە. ئاها کەواتە بەس ئەوە مەبەستم بوو کە ئەو ئەو پرسیارە بکەم زۆر گفتوگۆمان دروستە بێ خۆمان لە بەینی خۆمانەکە ئۆتۆمبیلمان هەیە من ئۆتۆمبیلی سێ پستونم پێ بوو تاقیم کردەوە وەکو هەموو هاوڵاتیەکی تر ئۆتۆمبیلێکی سێ پستنم کڕی وتیان یەک کێشەی نیە نۆرماڵیشی تێکە مشکلی نیە نەک نۆرماڵم تێکرد سۆپەڕم تێکرد دیلکۆ لێی ئەیا بە دڵنیایەوە دیلکۆش دوای پێمان بڵێ چییە زەنگێکی ئاگادارکردنەوەی بۆ بزوێنەر یان چی؟ دیلکۆکە بسوتێ باشترە وەکو لە بزوێنەرەکە و چوزانم ئەمانەش دوای پێمان بڵێ. یانی تەنانەت گفتوگۆمان لەسەر ئەوە کرد من ئۆکتانی 98ی تێکەم 97ی تێکەم کە سۆپەری لای خۆمانە کاوانە ساڵەسەد ماشەڵڵا لە کوردستانە نییە تا ئێستا وازم هەر نییە ڕاست وانە سۆپەریشم تێکرد کێشەی دیلکۆ لێیانم هەر هەبوو یانی تۆ دیلکۆ زۆر لێبا و ئەوە بێ ئەگەری شکانی پستۆنەکانیشت هەیە وانیە؟ بێگومان بەدڵنیاییەوە. بۆیە ئەو قسەیەم زۆر زۆر بەدڵ بوو کە بەنزینی ئێمە لەگەڵ بەنزینی دەرەوە فەرقی هەیە بۆیە کاتێک ئۆتۆمبێلێک تۆ عینادی لەگەڵا ناکرێ بڵێ وەڵا من نۆرماڵی تێکەم هیچ کێشەشم نییە دیارە تۆ گوێ بە دیلکۆ لێیان نایەی وانیە؟ ڕاستە. ئەم شتانە هەیە بێگومان بەرێکەوتن. وایە ڕاستە. ئەم ئۆتۆمبێلە سێ پستونانە لە ڕووی مەکینەوە مەکینەیان بزوێنەریان بەقوەتە بەڵام چۆن مامەڵەیان لەگەڵا بکەین؟ ڕاستە بێگومان حەبێکیش هەیە و حەبە بەکار ئێمە بێنین ئەگەر یان نا؟ باسی ئۆتۆمبێلی سێ پستۆن بکەین ئەبێ بزانین ئەو کۆمپانیا یان ئەو شەریکەی کە ئەو ئۆتۆمبێلەی دروست کردووە بۆ چ ژینگەیەکی دروست کردووە؟ من پێم وایە. بۆ ژینگەیەک ئەگەر با بڵێین وڵاتێکی شاخاوی نەبێت، وڵاتێک کە ئیعتیادی بێت، لەوانەیە گونجاو بێت ئەگەر بە مەرجێ سووتەمەنیەکەیان لە quality ێکی زۆر باش بێت. بەڵام بە تایبەت لە شاری سلێمانی ئێمە مەنتیقەیەکی یەکجار شاخاویە، ئێمە هەرچینە بچینە هەر گەڕەکێکەوە دەیان بەرز و نزمی و نشێو و بەرزیمان هەیە کە ئەمانە هەموو تەئسیری لەسەر ئەو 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 بزوێنەرە هەیە ئەو مەکینەیە کە ئەو ئۆتۆمبێلە دروست کراوە. لەوانەیە بۆ هەولێر تەواو بێ بەڵام لە هەولێریش کێشەیەکی ترمان هەیە کە یەکجار گەرمە یانی با بڵێین ئەتوانین بڵێین لە ڕووی کەش و هەواوە پلەی گەرمی هەولێر تا ڕادەیەک لە لای خۆمان بەرزترە. بە دڵنیایەوە ئەو ئۆتۆمبێلانەی کە سێ بستۆنن پێم وایە لە هەولێر زیاتر ئیسفادەی لێ کراوە، زۆر مەرغوبە لەوێ زۆریش بەکاری هێنن ئەوان. بە دڵنیاییەوە. بەخوا منیش لە هەولێر کڕیم. ڕاستە بێگومان ئەوان زۆر حەزیان پێیە بە دڵنیایەوە ئەزانم کام جۆرە ئۆتۆمبێلە ئەڵێی. حاڵەتێکی دیکە ئەویش ئێمە ماوەیەک ئۆتۆمبێلە خەلیجیەکان کە پێی وترێ ئۆتۆمبێلی خەلیجی زۆر مەرغوب بوو. دوای ماوەیەک trend ەکە هاتە سەر ئۆتۆمبێلی ئەمریکی کە زۆر. خەڵک ڕووی تێکردبوو، بازاڕێکی زۆر باشی هەبوو. لە ئێستایا ئەتوانین بڵێین ئۆتۆمبێلی چینی زیانترین زیاترین خواستی لەسەرە و بەکارهێنانێکی یەکجار زۆری هەیە. یەکێک. باشە چینیشە و سێ پستۆنیشە. ڕاستە. یەکێک لە کێشانەکانی ئۆتۆمبێلی چینی ئەوەیە کە ئێمە با بڵێین هەیکەلی structure ی بزوێنەر ساڵانی پێشوو ئەتوانین بڵێین تەنها ئاسن کە پێی وترێ steel، stainless steel بەکارئەهات، بەڵام دوای ماوەیەک بەو جوڵەی پستن و سلندەر و ئەو داخورانەی کە لە لە بزوێنەرا هەیە وتمان کە داخورانێکی زۆر دروست دەبێ لە بەرەی کە ئێمە لە ژێر تێریسۆبا ئەیبینین کە ئەم ئاسنانە کە لە یەک ئەخشێن وەکوو دوو شاخ وان لە یەک ئەخشێن بەڵام ڕۆنەکە بە تەواوی لێکخشاندنەکە کەم ئەکاتەوە بەڵام ئەم جۆرە ئۆتۆمبیلانە quality بزوێنەرەکانیان بەو شێوەیە نیە یانی با بڵێن ئەو هەیکەلی بزوێنەرەی کە پێی وترێت steel structure بە شێوەیەک دروست کراوە کە پێی وترێ alloy یانی با بڵێن ئاهین پێی وترێت سەبیکە سەبیکە بەو مانایە کە ئێمە لە مەوادی ئەو بزوێنەرەیە مەگنیسۆم بەکارێنین کاربۆن بەکارێنین بەشێک لە steel بەکارێنین هەموو ئەمانە designer ێک دانیشێ لە ڕووی material ەوە بزوێنەرێکمان بۆ دروست دەکات کە گونجاو بێ بۆ ئەو ئۆتۆمبێلە و لە ڕووی نرخیشەوە زۆر زۆر لەسەر گونجاو بێ بۆ وڵاتەکەی خۆی گونجاو بێ بۆ وڵاتەکەی خۆش وانیە؟ بەدڵنیایەوە بەدڵنیایەوە ئێستا بۆ ئۆتۆمبێلی ئەمریکی quality یان زۆر زۆر باشە با بڵێم مەکینەکانیان زۆر زۆر quality بەرزە بەڵام ئۆتۆمبێلە چینیەکان ئەتوانم بڵێن تا ڕادەیەک یانی زۆربەی جار ئەیبینی ئەو شەخسە مانگێکە ئۆتۆمبێلەکەی دەرکردووە زەختی لێکردووە و پستن و سلندەر لەناو cylinder block و هاتۆتە دەرەوە یانی مانای ئەوەیە کە کەوەری تەقانەوەکە کێشەی گەورەی ناوەتەوە لەبەرئەوەی کە quality بەنزینەکەش وان خراپن و quality مەکینەکەش نابێ بۆ دەرەجەیەکە بە یەک جار با بڵێن ئۆتۆمبێل تەقی و crack ی تیا دروست بێ و درزی تیا دروست بێ. یەک دوو پرسیارێکی خێرام هەیە بە خێرایش وەڵام بەیتەوە زۆر سوپاست دەکەم بەگەینە کۆتایی ئەم تەوەرە. بۆچی پلەی گەرمای ئێمە لەگەڵ کێشەی لێدانی دیلکۆ سەیرەکەی هاوتەریبە تا گەرم بێ کێشەی لێدانی دیلکۆ زیا ئەکا و سارد بێ کەم ئەکات ئەمە چیە؟ ڕاستە بێگومان ئێمە لە بەنزینا ئێمە باسی جۆرەکانیمان کرد وەکو بزوێنەریش ئێمە باسی چوار قۆناغمان کرد قۆناغی هەوا تێکردن قۆناغی press و قۆناغی ئاگر گرتن ئێمە وەک ئەو بابەتەی کە پێی وترێت knock sensor لە قۆناغی سێیەما کە ئێمە spark plug مان هەیە کە پێی وترێت با بڵێین ئیعتیادی پێی وترێت plug ئەم plug ە کە زەختەکەی دروست کرد plug ەکە دەسەکا بە ئاگرگرتنی ناو ژووری سووتانی بزوێنەر بەڵام زۆر جار کە ئەو بەنزینە quality خراپ بێت کە زەختی لێ ئەکەیت پێش ئەوەی کە spark plug هەستێ بە ئامانجەکەی کە سووتاندنی ئەو سووتەمەنیە خۆی خۆی گڕ ئەگرێت پێی وترێ self ignite. Self ignite واتا چی؟ واتا ئاگرگرتنی خودکارانە یانی بە خودی خۆی گڕ ئەگرێ لەبەرئەوەی کە quality بەنزینەکە خراپە توانای ئەو پەستانە زۆر و ئەو پلە گەرمیە زۆرەی نییە و هەواکەش کە لە جەوە داخڵە بێ بە 40 پلە بە 45 پلە یەکجار گەرمە جا لەبەرئەوە ئەو بەنزینەی کە ئێمە هەمانە نابێ خۆی گڕ بگرێت ئەگەر بتەوێ quality بەنزین دیاری بکەین ئێمە چەندین ستاندەردمان هەیە لە دنیایا کە پێی وترێ RON پێی وترێ motor octane number MON پێی وترێ AKI سێ جۆر تێستی بەنزینمان هەیە یەکێک لەوانە RON کە بەداخەوە لە کوردستانا quality بەنزین بە RON ئەفرۆشرێت بەڵام خۆی نابێ بەو شێوەیە بێت ئەبێ MON بێ کە motor octane number RON با بڵێن ئەو شەریکەی کە تێستەکانی کردووە لەو تاقیگەیە بێگومان ئەڵێ لە 600 RPM یانی لە خواری یەکەکەوە تێستی ئەو بەنزینە ئەکا بەڵام لە MON کە نیزامی ئەمریکا لەسەر ئەو ئەو نیزامە ئەڕوا MON لە سەرو یەکەوە تێستی ئەو ئەو بەنزینە ئەکات لەبەرئەوەی کە ئەو ئاگرە کە خۆی گڕ ئەگرێت لەبەرئەوەی کە quality بەنزینەکە خراپە و هەواکە زۆر گەرمە و تەحەمولی ئەو پەستانە زۆرە ناکات بۆیە sensor ەکە خێرا لێ ئەدا و ژووری سووتانمان بۆ کەمەکاتەوە ئەو time ەی کە پێی وترێ VVT. لەگەڵ سووتانی لە خطۆی داتووترە کە بوێت زانی کە بەنزینەکە quality خراپە بۆی تەقەتەق ناکا خۆی ئەچێ کەمێک هاتەوە با بڵێین لە لە قۆناخێکی کەمترا ئاگر گرتنەکە ڕۆیە بۆی کە ئەو ئەو پلاکە بتوانێت ئینجا ئێستا سوتەمەنەکە ئەڵێ بسوتێت. ئێستا ئەڵێ بۆ ئەو ئۆتۆمبێلانەی کە سێ پستۆنن یان چینین کوردی خۆمان ئەڵێ بەرنامە هاتووە حەل ئەبێ پلاک ئەگۆڕین حەل ئەبێ ئەوە تەمەنی بزوێنەر کەم ناکاتەوە وەکو بە دوای پرسیار؟ دڵنیاییەوە ئەوەی کە ئەکرێت ئەوانە حەلی پێ وترێ حەلی تەریمات بە لای خۆمان تەنها تەریمات تەریماتە و ڕێک هیچی وایە. دیکە ئەوەی کە پێ وترێ بەرمەجە من قەناعەتم پێی نییە کە شەریکە دروستی کردووە ئێمە کێشەکەمان لەوەیە ئەم بەنزینەی کە لە وڵاتی ئێمەیە هی خۆمان نییە بەداخەوە یانی بەنزینێکی quality زۆر زۆر بەرزمان نییە هەموو لە وڵاتانەوە دێت ئەتوان بڵێن لە دوبەیەوە دێت لە ئێرانەوە دێت ئەم بەنزینە 100% quality ئۆکتانەکەی 100 لە سەدە یانی ئۆکتانی ئەو بەنزینەی کە دێ لە دەرەوە 100 لە سەدە بەڵام لای خۆمان بەداخەوە مەوادی نەفتای تێکەڵەکەن مەوادی دیکەی تێکەڵەکەن لەبەرئەوەی کە quality دابەزێ ئەگەر بمانەوێ ئەو بەنزینە گرانە بکڕین لەوانەیە هەبێت بەڵام یەکجار زۆر ئەکەوێت لەبەر کە quality دابەزێنێن بۆ ئەو سەیارانەش ئەو ئەو مەشاکلانە دروست دەبێت ئەوەی کە باسمان کرد وەکو knock sensor تەنها حاڵەتەکەی ئەوەیە کە ئەم وەستایانە کە وەستا بەڕێزانە کە ئەچن بە حساب بەرامەیەکەن و ئەواناکەن حەلی نیهایی ئەو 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 مشکلەیە نییە ئیلا بە بەنزینەکە quality باش بێت بۆی کە ئەو ئۆتۆمبیلەش بتوانێت بەرزترین کەفائی خۆی باتێ و زۆر جار کە ئەو پلاکان لەگەڵ ئەوەی بەس دەستکاریەکەن بە و. کورتی پێم بڵێ ئۆکتانی تێکەین یان نا ئێستا بە حەب هەیە و بە هەندێک بابەتی دەرمانی تر هەیە تێی بکرێ یان تێی نەکرێ بەس ئەوەنە. ئەتوانی تێی بکرێ بەڵێ ئەتوانی ئەتوانی تێی تێی بکرێ بکرێ بەڵێ. واتە ئۆکتانەکەی زیاد کەیتەوە. ئەتوانی دەست زیادی کەی خۆش. بەڵام بۆ ماوەیەکە بە دڵنیاییەوە. دەستەکانت خۆش بێ کاک زۆر ئاکام سوپاس گیان زۆر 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 بەڕێزی. سوپاس زۆر باسی ڕۆن گۆڕین و ئەوانەمان کردووە ئەزانم بای ئەوە ڕاست دەکەی. شۆفێرەکانمان لە بەس ڕۆنا پێم خۆشە کێشەیان یەک یەک فەرموو. ملاحەزەی بەسیت بەم بۆ نمونە ئەمە چیە؟ هاوڵاتی زۆر ئەتوانێ بە ئاسانی ئەم جیازە بکاتە سەیارەکەی وانی پێویست بە ڕیکلام ناکات توان بڵێم دا دیار نەبێ ئەمە OBD پێ وترێت ئێ ئەمە ئەم جیازی کۆمپیوتەرەکەیە OBD ە بە بەڵێ زمانێکی خۆمان. ئەتوانی خۆت لێی بێی هەر خەلەلێک لە سەیارەکەتا هەبێ لە مۆبایلەکەتا یەکسەر دەرەکەوێت کە کێشەکە لە چیایە و ئایا کێشە لە پلاکایە ئایا کێشە لە nozzle ە ئایا کێشە ئەپە لە لەناو مۆبایلەکەتا بە دڵنیایەوە بە دابەزێنی؟ دڵنیایەوە زۆر بە ئاسانی نرخێکی زۆر هەرزانی هەموو هاوڵاتیەک بە دەتوانێت بە چەنە کاک؟ بەرنامەکە دڵنیایەوە تەسەوڕ ناکەم پانزە 20 دۆلار زیاتر تێپەڕێت هەیە هەر واتە پانزە لێرە. دۆلار 20 دۆلار هەر ئەوەنە لەوە زیاتر نییە پێویستە هاوڵاتی ئەوە لە سەیارەکەی هەبێت کە هەر جارێک خەلەلێک دروست بوو شتێک دروست بوو کە بتوانێت بە ئاسانی reset ی بکە هەتا ئەگاتە ناوەندێکی بلاش. service کە بۆی چاکەنەوە و مەشاکلی نەمێ لە ئۆتۆمبیلەکەیا. دەستەکانت خۆش بێ کاک زۆر ئاکام سوپاس بەڕێز. زۆر زۆر سوپاس بۆ سوپاس بۆ ئاکام ئێوەش. ناسیح کافرۆشی ئەندازیاری میکانی سوپاس بۆ زانیاریەکانت.